دەم باش تەماشاوانێ نێژا gelekî bixêr. Aya Kurd şerê seranserî yê dijî DAIŞ bike? Di niha de bêguman li gelek deverên Başûrê Kurdistanê jî şerê di navbera çekdarên DAIŞ û hêza pêşmergên Kurdistanê berdewam e. Ya herî dawiyê li Zumare ku li vir jî bêguman hejmarekê hejmara qurbaniyan ji rêzên pêşmerge 17 pêşmerge bûn. Herwiha 6 çekdarên DAIŞ jî hatin kuştin. Di niha de bêguman li Celewla û li gelek deverên din jî DAIŞ şerê hêza pêşmergên Kurdistanê dike. Bo Kurdan tengasiyan çêdike. Li Rojavayê Kurdistanê jî berî çendekê Xwestiyariya Demokratîk ya Rojavayê Kurdistanê seferberiya giştî anku Nefîr Amaa ya giştî û di heman dem de şerê sertaserî li dijî çekdarên DAIŞ ragihand. Ji ber hindê ku ew dixwaze deverên Kurdan dagîr bike li Kurdan bixwe û Kurdan bê statû bihêz bike. Di niha de li Başûrê Kurdistanê, li Herêma Kurdistanê jî bêguman li hemû çeperan DAIŞ bi tundî şerê Kurdan dike. Hemû ew çekên ku li artişa Iraqê bû may li dijî hêza pêşmerge bikar tîne. Aya bi dîtina we Kurd hîn wekû cadê şarayê Kurdistanî di niha de Kurd seferberiya giştî, nefîr am anku şerê seranserî li DAIŞ rabigihîne gelo dem hatiye ya ne di demekê de ku Kurdan bes deverên xwe sinûrê rasteqîneyê Başûrê Kurdistanê diparêze lê ew hêrîşa Kurdan dike û gelek pirsên din jî. Belê berêzan ئایا کورد شەری سەرتاسەری داعش بکات؟ لە ئێستای باشووری کوردستاندا لە زۆربەی سەنگەرەکانەوە بێگومان چەکدارەکانی داعش هێرشەکەنە سەر هێزی پێشمەرگە، تۆپبارانی هێزی پێشمەرگەکەن لە کاتێکا هێزی پێشمەرگی کوردستان تەنها سنووری ڕاستەقینەی باشووری کوردستانیان پاراستووە. ئایا لە ئێستا ئێوەی وەکو جادەی کوردستانی کورد شەری سەرانسەری داعش ڕابگەێنێ لە کاتێکە لە ڕۆژاوای کوردستان پێشتر بەرێوەبەرێتی خۆسەری دەموکراتیک لە ڕۆژاوای کوردستان هەرسێ کانتونەکە بریاریاندا سەفەر بەریا گشتی ئان شەری سەرانسەری نەفیر عام لە دژی چەکدارەکانی داعش ڕابگەێنن. لە باشووری کوردستانیش ئێستا زۆربەی چەپەرەکان بێگومان داعش پەلاماری هێزی پێشمەرگەی کوردستانەدا. بەڵێ بەڕێزان، لێرەیە ئەمرۆ تکایە با تایبە بێ لەسەر تەوەری ئێمە کە ئێستا ناونیشانەکەی لەسەر شاشە لە بەرچاوی ئێوە دەرەکەوێ. بەڵێ بەرزان، دنها li bajarê Dokê diyare heweka xwînbexşînê ji bo hêza pêşmergên Kurdistanê dest pê kiriye ku bêguman pêştir jî kef hewa hebûye ji aliyê rojnamevanan ve lê dîv da tex û çînên din heta bergiriya millî jî li Duhokê hatiye ragihandin bi sedan pêşmerge xwe bexiş çûne sengerên hêza pêşmergên Kurdistanê. Di niha jî de behsên dê tête kirin ku li Duhokê heweka giştî bo xwînbexşînê bo hêza pêşmergên Kurdistanê dest pê kiriye û niha jî nûçegihanê me li Duhokê Sebah Edrûşî digel me ye. Sebah, dawî zanyarî li ser vê yekê gelo? Belê, niha em li nexweşxana Benxa Xînî ne li parêzgeha Duhokê wekî diyar piştî hatiye ragihandin ku 28 pêşmerge li şerê dîv şev û evro birîndar bûyne. Xelkekî zor ji parêzgeha Duhokê jimareke geleka mezin qesta Benxa Xînî kiriye li Zaxo jî û li Duhokê jî bi hindê ku xwînbexşînê bikin. Weke diyar jî ku evro ket ew amarê digeşîne me kenalên artî sê şehîd hene û 28 birîndar ji wana birîndarek hebû Eqîd Bijar birîndar bû belê piştî îngî hate ragihandin ku ew jî şehîd bûye. Belê kak Hekar tiştê ku gelek nexweş ev rike gehiştiye me melûmat an pêzanîn xelkê Kurd Gergerî û Mîsareşî û Hesinî dîsa jî mîra gundê xwe berdayne niha berev gundên di teniyê Kurda tên li wêrê jî gelek pêdivî bi rêkxirawên harîkarîkirinê ye wekî Hîlal Ehmer û dîsa gelek xelkê dî destê harîkariyê bo dirêj ket çunke wana cihê xwe çol kirîne. Dîsa ew pêzanî digeştine me ku ew eşaîrêt Ereb ev ê harîkariya DAIŞ diken mal û milkê Kurda desteser kiriye hemû li vî demî de ku li Zumar dîsa li wan gundê dewrûberên nahiya Zumar. Xelkê Zumar ev ê ku wêrê çol kirî ji wan Kurdên eşîretên Gergerî û Mîsareşî û Hesinî û Mîra Pêdivî harîkarî ne ku xelkê me li vêrê parêzgeha Duhokê destê harîkariyê bo dirêj bikin li xala pêşa bîrê li Sihêla ku pêşwaziya xelkê bikin dîsa destê harîkariyê xwarinê û avê bigihîne destê wan. Vê gavkê em li nexweşxaneyê ne ku jimareke geleka zor kak heka belê. Belê. Belê ji bilî hewa xînbexşînê ji aliyê welatiyên bajarê Duhokê ve gelo çi alîkariyên din bo hêza pêşmergiyên Kurdistanê tête kirin? Berhevkarî hene? Belê pêşmergê Eylûlê, pêşmergê kevin yê Gulanê jî vê gavkê hazîreka baş e. Hey genc gelek vê gavkê çendîn grûpê têne çêkirin yên pêşmergê xwebexiş ku qesta. سنووری سنووری بکەن سنوور ئانجی جێ تەماسی شەڕیت گەل داعش وەکی ڤێ وەفکێ مە پەیوەندیت گەل پێشمەرگەی هەی لوێرێ جه نەهاتینە بەردان وەکی خەلک دبێژیتن ڕەف بەلکو تەکتیکەکا پێشمەرگەی بوو لێ بەدا جێ داخێ بوو کو توێ تەکتیکێ دا زەرەر هەبوون پێشمەرگێ بریندار هەبوو توێ تەکتیکا هەنێ دا بەلێ ڤێ گافکێ نێزیکی 10,000 پێشمەرگە لوێرێ ئاکنجیە تۆپخانە و شەڕێ بو شەڕی حازریەکا مازن هەیە ئەو جێ تادینە چوول کرن ژی تەکتیکەک بوو کاک هەکار ئەم دزێدەتر بی بابەتی ئازرینین هەڤاڵ گەلەک خەلکێ دهوک لڤێرێ کوم بویە بۆ خین بەخشینێ هەڤاڵان ئەکە بشێن زێتر ئەم بزانین هەڤەل کیرێ زانی کو ئەف خوین بەخشینە و هوم بۆ هاتینە و ڤێرێ نەخوشخانێ چەوا؟ برا مە پێشەکی خێرات ناوەت کەین مە پێ ڕێکا ڕادیۆێ و فێسبووکی ڤە چتا زانیە وەکی مە زانی ئەم هەمی پێک ڤە مە ئاگەدار بووین ئەم هاتینە ڤێ دەرکێ ئەم هاتن خینێ بدەین بۆ ڤی پێشمەرگەێ کورد. ئەکید وەکی ئاماژە پێدا بە کو دەزگەت ڕاگەهاندنێ هەرزی پەیامێت خۆ دیار کەم تایبەتیش توڕ جڤاکیا فێسبووکی ئەڤرکە ژی سەدان کەسان بژین خەلکێ شەرەفمەندێ پارێزگەها دهوکێ نەک تنێ ئامادە خینا خۆ پێشکێشی ڤان پێشمەرگە قەرەمان بکەن بەلکۆ ئامادە ژی ڕەحا خۆ گوری ئاخا کوردستانێ بکەن. بەلێ. ئەکید مە ژی تەلەڤزیۆنێ مە زانی حەتا ئەف حالەتە مە زانی ئەمە تاتێ خینێ بدەین بۆ پێشمەرگێ خۆ ئەم سپاسیا پێشمەرگی خۆ دکەین. بەلێ کاک هەکار وەکی دیار ئەگەر کامیرا دیار کەتن ژوورا هۆڵێ کە حەز دکەم دیار بکەن و ژمارەکە زۆر یا خەلکی تەمەنێن جودا جودا ئەڤروکە دهۆڵا خوین بەخشینێ دانە نها ئەم دگەل هەوە داینە ڕەنگەکێ زیندی کەناڵێ ئێن ئار تی کا چەوان خەلک هاتیە قەستاڤێ جیهی کریە پشتی گوهداری هەندێ کری بەڵێ سەبا ئەز باوەرم ئەڤە نەخۆشخەنا ئەڤە نەخۆشخەنا تەنگاڤیە نەوسا؟ ئەڤە نەخوشخانەکە تایبەت کو ناڤێ بەنقاخینیە پشت نەخوشخانە ئازادی خەلکی قەست کریێ. بەلێ ئەگەر سەرنجا. چەندین دام و دەزگهێت ڕاگەهاندن ئیسەل فەیسبووکی. ئەگە سەرنجا نوژدارەکی کەسێکی تایبەتمەند لوێرێ تە وەرگرت با. بەلێ لوێرێ هەڤاڵ ڤێگافکێ ئەگەر خەلکێ مە کارمەندەکی ساخلەمیێ کارمەندی ساخلەمی ژوور ڤە ئەم دێ چینە ژوور ڤێگافکێ ئەگەر گەل مە دەبن. کاک هەکار وەکە دیار ڤێری کاک هەکار کو هەوێن خوین بەخشینێ بەردەوام من ئەم ڤێگافکە هەکە دەرفەت هەبیتن گەل ئێکش ستافێن ساخلەمیێ گەل مەدابن ئەڤە ئێکش خوین بەخشەیە. ئەم بزانین چاوە تو هاتی هاژدار کرن سەوی بابەتە هەنێ. لە تۆڕا فیسبووکی من هاژێ بۆ برادەرێکی ناو بخارێ گوتی پێتوی خینا خینا ئو ناقسن یا مژی ئو ناقس بوو ئەس ئیکسەر هاتمە ڤێرە برادەرا ژی ڕێک دا م گوتی خینا من ئو ناقسە ئەز زیکا مەشاندم تیمالە ڤە 10 دەقە ئەس هاتیم ئەس. بەلێ کاک هەکار دیارە ژی هەموو پێداویستیت حازر بینە بەرینوکە ڤێگافکێ ژیت گەل ستافەکێ ساخلەمیێ وە چە ئاریشە چ کێماسی هەنە؟ ودك ئاریشەمە بچێک خەپسێت بێرێ و هاریکاری ژی نینە نانی وەگەر بکانە زرا جان بێنە ژۆر بە دێ باشتر بێ. خەلک بینی کو خەلک شپەرک و بریندار بوونا پێشمەرگەی بۆ ڤێ گەرم و گورێ هاتیە و بوچ بەرینوکە سیستەمێک نەدانا بوو کو هێدی هێدی خەلک بێتە ژووران داخواست بکەن سەرۆکەتی ساخلەمیێ پۆلیسا بێن هاریکاریا بکەن بۆ ڕێک و پێکردنێ. خۆمە سیستەم هەی بەس پشتی ئەف ڕیدانێت ڤێ دیماکی هات نەکردن خەلک گەرم و گوڕێکە حەماسێکی زەتر تێنە ڤێرێ بۆ پێشمەرگەی. ئینشین چەند خینی وەربگرن؟ ئەم هەندی هەبیت ئەم شین خینی وەربگرین. و جهت تایبەت هەنە وەربگرن. جهت تایبەت مە هەنە ئەم هەندی هەبیت. پێشمەرگە هەوجەی خینا بوویە ئەف بریندارت ئەڤرکە دی؟ بەلێ ئەڤڕۆ هەبی و مە بۆ تەجهیز ژی کریە. چەند خوین تەقریبەن؟ خودێ کەمیەکی گەلەک منە عنی مە بۆ تەجهیز کریە 50 بتڵا هەتا 100 بتڵا مە تەجهیز کریە. ئەوەندی پێدڤی بژێت ئەم شێن تەجهیز کەین. بەلێ. ڤێگاف کە ئەو ئامیرێ و ئەو بتڵێت خینێت کو پێدڤی هەوە هەمی بەردەست هەنە ئەڤروکە حەتا چەند ڕۆژەکێ دی. خودێ ستافێت مە ئەڤرۆ هە چەندە عەتڵێش بە ستافێت مە حەمیەت هاتین و بکارێ خۆ ڕات بن و فحوصاتا بۆ چیت کەن و ڕاسان تەجهیز کەین. خەلکێکی گازن دادکەت کو تاخیر بوونە کەت کارێ وەدای ئەڤە زەوریتە بۆ فەحسا بۆ چ زەوری؟ ئێ خودێ مە هەردێ بچەک تاخیر بوونە کچی بێ چوکو خەفسەکی گەلەکە سەر سەرێ من عنی ئا. ڤێجا دڤێت پیچێکی خەلک ژی هاریکار بن هەتا بشین کارێ خۆ بدرستایی بکەین. کارێ خۆ بدرستایی بکەین. بەلێ. بەلێ ڤێگافکێ کاک هەکار ئەم دێ زڤرینە هەندەک نەخوش هەندەک خوین بەخشێن دی دیسا ئەم پرسیار بکەینە ڤە ئەڤرکە هەوە چەوە زانی کو هین بێنە ڤێرێ قەستە ڤێ جیهی بکەن چ ڕێک وە زانی هند ئاگادار بن. خودێ بڕێکا تەلەفزیۆن هان بێ حەسیێنە هاتین خینێ بەخشین بۆ پێشمەرگەیەت خۆ. بەلێ ئەمە. کە خوین بەخشیە. بەلێ. چاوە شین ژبلی کو خوین بەخشینی هاریکاریا پێشمەرگەی پێ. هەمی ڕێگام شێن چی هەوجە بنن مستعدیم هەمی ڕێگا بخینە خو گیانێ خو ئەم مستعدیم. بەلی کاک هەکار لڤێرێ تنێ نەخۆشخانە دهوکێ نییە بەلکی نەخۆشخانە زاخۆ ژی ئەم هاتینە هایدار کرن کو خەلک قەستە نەخۆشخانە زاخۆ دکەتن بۆ ڤێ چەندە هەنێ دزڤرینە ژۆرە هەواڵی کاک هەکار هەکەرتە پرسیار. بەڵێ بەڵێ سەباح لێ دەمت بێت ئەم دێ جارەکە دن لە دۆر ڤێکێ ئەم دێ زانیاریên وەرگرین بەڵێ بەرزان ئەوەی ئێستا بینیتان بێگومان پەیامنێرمان سەباح عەتروشی لە شاری دۆی بوو ئێستا هاوڵاتیانی دۆی بە تایبەتی تەخی گەنجان وەکو ئێوە لەسەر شاشە بینیتان هەوێکیان دەست پێ کردووە بۆ بەخشینی خوێن بۆ ئەو پێشمەرگە بریندارانەی بۆ حتا بۆ هێزی پێشمەرگەی کوردستان لە هەر ڕەوشێکی تایبەتدا ڕەوشێکی نەخوازراودا بێگومان لە شاری زاخۆش ئەم هەوە دەستی پێکردووە و بۆ پێتر زانیاریان بەرزان نها سیپان ئامەدی نوچەگانێمە دگەلمەیە بۆ پێتر زانیاریان لەسەر ئەو شەڕێ ئەڤە دو ڕۆژە لە زومار بەردەوامە سیپان دەم باش داوی زانیاری لە دور شەڕێ زومار گەلو لە دەفەکی هەیە. دەم باش کاک هەکار وەکو تە ئاماژە پێکردی دە هەیاما 48 دەمژمێرێن دەرباز بووی دا شەڕ و هەڤچوون دە ناڤبەرا پێشمەرگی کوردستانێ دگەل چەکدارێن داعش بەردەوام بوویە دە ئەنجامێ وێ شەڕ و هەڤچوونان ژی کوژراو و بریندارێن ژێویش دە هەبوونێ هەم ژە ئالیێ داعش و هەم ژە ئالیێ پێشمەرگەی ڤە شەهید هەبووینە لێ دە ئەڤرۆ سپێدا ژی ژە هەڤچوونێن بەردەوام هەبووینە لە دەڤەرا کەسکێ کو بە معەسکەرێ پێشوویێ مەزن ئارتێشا عێراقێ تا ناسین لێ نها دە هەژمارەکە زۆرا پێشمەرگەی لوێرێ خو جه ببۆ. پشتی شەر و هەڤچوونەکە بەردەوام بۆ پێشمەرگەی شێ کونتڕوڵا وێ دەڤەرێ بکێت و ژ دەستێ داعش بیتە دەرێ. لێ پشتی قوربانیدانەکە زۆر یا داعش پێکەێ داعش ژ بۆ تولڤەکێ ناڤێ چەندێ ڕۆ کرە سەرباز سەربازگها کەسکێ ژ بۆ یەکێ توڵا شەهیدێن توڵا چەکدارێن خو ڤە بکەن. ژ ئەنجامێ ڤێ چەندێ ژ bi تەکتیکێکا سەربازی بەرە بەرە پێشمەرگەێ کوردستانێ li vê deverê paşekişê kir wekû aliyên pêşmergê dene diyarkirin tektîkeka serbazî bûye çunkî piştî vekêşana pêşmergê li wî cihî yekser ji bal artêşa Iraqê ve ji bal firokên cengî ew cih hate bordûman kirin ku wî cihî di wî demî de çekdarên DAIŞ cih bûbûn li devera Keskê. Belê Sîpan aniha şer di kîj devere de? Wekû peyamnêrê me Sabah Atrûşî gotî gelek eşîretan ew ên derdorên Mûsilên wêrê mal û xalên xwe bi cih hiştine û ji aliyê erebên piştgîriyê didene DAIŞ dest bi ser de girtine. Belê wekû em devera Sihêlayê ne ku pêde ya îro romaleke taybet me kir li hem ji devera kesê bû zar û berev Sihêla wekû de diyarkirin jî hin ji eşîretên erebî Piştevaniya çekdarên DAIŞ kiriye ji bo yekê bihên di nava cihêt wan de xwe cê bibin. Lê hin deverên din jî eşîretên wan devera jî çek helgirtiye parastina deverên xwe ji çekdarên DAIŞ an ku du karên ji hev cuda yên wan eşîretên derdor parêzgeha Mûsil û bi şêweyekî giştî û zumar û berev Sihêla û heta ku diçî devera Keskê. Lê tiştê ku em amaje pê kê di niha de li pirê Sihêla qerebalxeka êkcar zora hewlatiyan bi xwe vedîtiye ku hewlatiyên zor ji devera Rebîa, ji devera Keskê, ji devera Zuma rû dikene herêma Kurdistanê li wê cihî li pira Sihêla qerebalxeka êkcar zor li wê deverê peyda bûye ji bo wê yekê xelk giyanê xwe qurta dike ji metirsiyên DAIŞ. Çunke wek ku ew dibêjin giyanê me di metirsiyê de ye eger hat û ev çekdara rû li deverên me dikin. Lê tiştekî dijî em biwêjin her li pira Sihêla niha Pêşmergê Kurdistanê amade başiyeka baş dike û çaverê biryarekê ye bi daxwaza ku careke dî hêrişê bikêne ser çekdarên DAIŞ û rîbirîbûn di navbera wan de peyda bike da ku Niha careke dî niha Sîpa niha dengê teqê tê nayê niha şer heye nîne li wir gelo? Belê. Belê dengê teqê têtin dengê teqê berdewam tête kirin. Çekdarên DAIŞ bi gula hawanan wan devera bordûman dikin ku beriya niha pêşmerge tê lê pêşmerge ji wan devera zorbeya hatiye kêşan wek ku me diyar kirin bi tektîkeka serbazî bûye. Lewra lê ew amarê ku niha li jêr destê me bi dehan çekdarên DAIŞ di hevçûnên ev du de hatine kuştin û bi dehan çekdarên DAIŞ birîndar bûne lê 31 pêşmerge Birîndar bûne ku deh ji wan ji bo nexweşxana hewarhatina Zaxo hatine rewanekirin, herwesa 21 ji wan ji bo nexweşxana hewarhatina Duhokê û sê pêşmerge jî bûyîne qurbanî, şehîd bûyîne di hevçûnê Ebru de li devera Keskê û Zumar. Belê Sîpan Amedî nûçe ganê me. Belê Barizan bêguman ew ê bînîn ewe yekêk li nexweşxanekanî şarê Duhokê ke jimarêkî zorê hewlatiyan e ku pêştirî ji bînîtanê seş bînin ke wêneyekî rastewxwe ye bêguman. بۆ بەخشینی خوێن، پێدانی خوێن بۆ هێزی پێشمەرگەی کوردستان چوونەتە ئەم ناوەندە. بێگومان پێشتریش لە شاری دهۆک لە زۆر ناوچەی دی هێزی بەرگری ملییان پێکهێناوە، پێشمەرگەکان ئەوانەی متەقاعدن لە شۆڕشەکانی تر، شۆڕشی ئەیلول، شۆڕشی گوڵان، شۆڕشی نوێ، ئەوانەی تر کە ئیرادەی ئەوەیان هەیە لەگەل هێزی پێشمەرگەی کوردستان شەڕ بکەن، گەنجان حەتا ئافرەتانیش هەبووە خۆبەخشانە کە لە چارچێوەی هێزە بەرگری ملییەکان دابن بۆ سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان. بێگومان پێشتریش کۆکردنەوەی هاوکاری هەبووە بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان. وەکو پەیامنێرەکانمان باس بە تایبەتی سیپان ئامێدی کە نزیکە ئەو ناوچانە کە شەڕ لێیە زومار باس لەوەکە کە لە ئێستادا دەنگی تەقە بێگومان ئەبیسرێ لە هەمان کاتدا هەژمارێکی زۆری هاوڵاتیان لە لەو ناوچانە دەربەدەر بوون ئاوارە بوون بە تایبەتی ئەو کوردانەی ئەو عشیرەتە کوردانەی کە لە دەوروبەری مووسڵ هەنە کە مەترسی ئەوە کرێ گوندەکانیان بکەوێتە دەست چەکدارەکانی داعش. بێگومان وەکو پەیامنێری ئێمە لە دهۆک وتی، ئەوانە لە ترسی گیانی خۆیان ڕایکردووە و لەلایەن ئەو عەشیرەتە عەرەبانەی کە پشتگیری چەکدارەکانی داعش ئەکەن دەست بەسەر ماڵ و مولکی هاوڵاتیانی کوردی دەوروبەری موسڵیان گرتووە لە ئێستادا ئەوانیش هاتوونەتە هەرێمی کوردستان بێگومان لە ترسی گروپە چەکدارەکان بە تایبەتی چەکدارەکانی داعش. من لە خزمەتی ئێوەدام بۆ بەردەوام گواستنەوەی زانیاری دوا زانیاری لەسەر ئەو ڕەوشەی کە ئێستا هەیە بە تایبەتی سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان لە هەموو قۆڵەکانەوە بێگومان بەڵێ. بەڵێ بەرزان بێگومان دنهادا شەر هەیە شەر لە زومار هەیە پێشتر لە جەلەولا هەبوو بەردەوام لە گەلێ دەڤێنێندن هەبوو دنهادا گروپا چەکدارên داعش بێگومان پەلامارە هێزا پێشمەرگەی کوردستانێ دide. Di demekê de hêza pêşmergên Kurdistanê bi tenê di sinûrê rasteqîneyê başûrê Kurdistanê diparêze. Gelo bo niha rewş bi vî awayî ye. Tewerê me îro jî dibêje Kurd şerê seranserî li dijî DAIŞ rabigihîne bi dîtina we hêjeyan. Aya dem hatiye yan ne bo grûpa çekdarê DAIŞ tumuha wê li Kurdistanê hêza pêşmerge bişkîne. Ew teserûfat û ew helsûkewt û serederiyên grûpên tundrew bi taybetî çekdarên DAIŞ dike bi taybetîtir jî li dijî Kurdan Hûn wekû temaşa dikin li Rojavayê Kurdistanê bêguman çend zarokên Kurdan, jinên Kurdan, kalên Kurdan hatine qetilkirin. Li vir jî bêguman Kurd di nezera wan de çawa ye? Kurdên Mûsil çawa ev dever çûl kirine? Ta çend giring e di niha de çi bihête kirin ku fiilen Kurd kêmtirîn zerer di vî şerî de bibîne? Weke Leyla Zana parlamentara Kurdan li Batmanê îro bi zimanê Kurdî gotarê pêşkêş dike û dibêje, Ev şer şereke ev e agireke Rojhilata Navîn vegirtiye. Di vî agirî jî de kêm ta zor Kurd dişewite. Lê dibêje ew berxwedana Kurdan ya li Kobanê û Mûsilê ramana wê yek e ku Kurd bi tenê hêz e, dikare li hember DAIŞ xwe rabigire, ji ber ku wekû pêştir êkî ji berpirsên DAIŞ gotî ku hemû hêzên din li beramber wan dişkên lê Kurd naşkên. Ew pisyar dike gelo bo hûn êncadên Kurdistanê jî vê sericê bilin bo aya Kurd ji berandê nîne ku hêza pêşmerge û gerîlayên Kurdan Xwedî îradeyekî şoreşgêrane, îradeyekî parastina ax û netewa xwe ne. Ji ber ku ew axa xwe diparêzin, netewa xwe diparêzin, çûn bab û kalên wan bûmaye, ket pê ximeta xak û nîştîman û netewê kurdan de tev qurbaniyek daye û qet dirêxê jî nekiriye. Belê. Mihemed li Raniye fermo kaya Mihemed. Elo. Belê. باشی برای ئازیزم. سەر چاو. عەفو من لە سلێمانی نەک لە ڕانیە برای باوکم. بەڵێ فەرموو. کاکە برای ئازیزم. من تێبینیەکم لەسەر بەرنامەکەی جەنابتان هەیە بە عام یانی. بەڵێ. وەکو ئەوەی ئێمە ئەگەر بمانەوێ ئێستا هەموومان کوردین و لە کوردستانی عێراقا ئەژین تەماشا کە ئێمە بە حەقیقەت بە عام وەکو لەناو ئاگرێکا بین ئاوایە دروستە؟ من ناتوانم ڕێی بدەم بەڵام ڕەوشەکە هەمووی لە بەرچاوە خەلک ئاگادارە. یانی تەماشا کە ئێستا ئێمە لە سلێمانیاین تەماشا کە لە جەلەولا ڕۆژانە کوڕی خەڵکی شەهید دەبێ لە کەرکوک ڕۆژانە کوڕی خەڵکی شەهید دەبێ ئەمڕۆ لە زمار کوڕی خەڵکی شەهید دەبێ بە زۆر. بە گشتی کورد چارەنووسێکی هاوبەش هەیە بەڵێ. تا کوێ لە برای خۆت بگرە من پێم خۆشە ئێوە لەم کاتە و لەم ساتە بەرنامەکانتان بە حەقیقەت لەسەر مەعاش و ئەم شتانە نەبێ چونکە ئێمە میلەتێکین ئەمڕۆ تووشی کێشەیەکی گەورە بووین نەک کێشەی پارە ئەوە فەلەستین لەژێر ئاگرایە هاوار بۆ پارە ناکا بۆ ئێمە هەر هاوار بۆ پارە بکەین معاش نییە ئەمە نییە ئێمڕۆ ڕۆژێکی سەختە هاتووە ئەبێ هەموومان خزمەتی ئەو پێشمەرگانە بکەین چیمان هەیە بێین بۆ پێشمەرگانە کە دیفاعمان لێ بکەن برای ئازیزم نەکو ئێمە هەر هاوار بۆ پارە بکەین تێگەی برای. مەهدی ئاکرێ. بەلێ ئەم کاتەت باش. بەلێ دەم باش کەرەم کە. تۆ باش کاکە کار. گەلێک ساغ بی فەرموو. دەست خۆشی لە تۆ بەرنامەی تە دکەم. بەلێ سپاس. ڕاستی ئەمە پێ خۆشە لەسەر تەوەرەی تە ئەز بێژم بلا کورد خۆ بە غیرەت کە ڕاستی کوردیش گەلەکی غیرەتە بەس نەبێژن وەکی وە عەرەبا ئەوی موسل چۆل کری پێشمەرگە و عەسکەرێک وان چتۆ وێرێ چۆل کری دە ئەم هشیار بین کوردێن خەلکێ مە وە نەکەتن. دە هەرێک دە ماڵە خۆ ڕابیتە سە خۆ کەس بەحسی معاشە نەکەت هەرێک دە خۆ دە ئەڤە بسە سەرێ مە نەی ئەوەی بسەرێ مە هاتن ڕاستی تەوەرە کێ تو ئەم دشێن شەڕە داعش بکەن چونکە داعش هیچ نیە بەس ئەڵێ ئیعلاناتە دێ مەزن کەن و کوچل گۆڕێ نیە بڕاستی وکە برای مە و پسمامێ ما هەمێ لە شەڕ نە لە زمار ما تەلەفۆنە خۆی بکەدانە ڕاستی چ شەڕێ بەس ئەوە عێراقە تەیارەی وان پیچەک ناوچەی کەسکی تۆپباران کردنە پیچەک کشاینەوە دەکو خۆ هیچ لە گۆڕێ نیە. دەست خۆشێ تەو بەرنامە دەستکەم سەر سەرێمە. بەڵێ سوپاس بەختیار لە هەولێرەوە. ئەم کاتەو باش. سەر چاوم. دەست خۆشی ئەم بەرنامەیە لێ ئەکەم. بەڵێ کاک بەختیار سوپاس فەرموو. زۆر سوپاستان ئەکەم من پرسیارێکم هەیە زۆر جەنابتان. من ڕێز و حورمەتمی بۆ برادەرێک لە ڕیانیە پەیوەندی کرد تێگەشتی. ئەم شەڕە شەڕە و ئێمە وەکو فەڵەستین و نازانم چی. باشە هەتاکو ئێستا چیان کرد بۆ پێشمەرگە؟ توخوا گوناح نی ئەو هەموو پێشمەرگەیە کوشن بانگ بە پێشمەرگە؟ ها؟ ئاخر چیان کردووە؟ ئەوان ئامادەکاری ئەوەیان تیا زیاتر لە پێنج شەش دەفتەر یان لە 15 دەفتەر سەر بکەن بۆ وەزیرێک. ئایا هەتاکو ئێستا ئەو وەزیرە ئامادەکاری ئەوەی تیا بۆ کوڕێکی بنێرتە بەری جەنگ؟ ها؟ ئەو هەموو کوڕە فەقیر و هەژاری ئێمە کوشت؟ بە هەزارە عەرەبیان هێناوە لە هەولێرا فڕێیان ناوە تێگەشتی کرێخانەیان کردوە مانگی بە 500 بە 500 هەزار و تێگەشت بە ملیۆنێک ها بە هەزارەها پێشمەرگە خۆم وەکو پێشمەرگە تا لە شادرا ئەژیم قوربان. سادق دوکێت گەرمێ کاک سادق. کاک سادق باشی گەلایە. بەلێ فەرموو. دەنگە می گەشتیەوە درست؟ بەلێ بەلێ کەرم کە. ڤێرێ ئەز داخوازێ ji حکومەتە هەرێمê dikim û پەرلەمانê هەرێمê ku zûtirîn dem şerekê yeklayîker ravgihîntin digel vê DAIŞê û her kesekê wek mueskerat bihêne vekirin her kesekî Kurd divêtin yê şerefmend bîtin ku xwe bexş biçît yan jî wek pêşmerge biçîtin Biçikin rê bû bihête dan û piştevaniyeka cidî bû bihête kirin û û bihêne pirçekkirin û berê wan biden bo cihên pêwîst û demê ew ev rike keskê hicûmê dikin bila pêşmergê di mel hemdanî hicûmê ser wan bikin da hêz û hûreyê dijminan bête xwarê û li vêrê jî ez careka dijî daxwazê ji fermanda Duhokê dikim û fermandê wezareta pêşmergeyê bi hemî ku rêkê bidene xelkê ev xelkê biçite cepeyê. یانی ڕێگریەک هەیە کو خەلک نێشتە جەپەی؟ نە ڕێگریەک هەیە بەڕێ برا بەڕێ سەن مڤ ڕژی چوی وێرێ نێزکی چەند کەسان چوی وێرێ گوتێ هێشتا دەم نەهاتێ ئەم جارێ پێشمەرگەیل بە گیاو ئەم. عەلی لە شاری سلێمانی کاک عەلی فەرموو. کاکە کارم کاتت باش. سەر چاو. کاکە کار تەبعەن ئەمە شەڕە و توشمان بووە و خۆ ئێمە شەڕ ناکەین ئەوە شەڕ توشمان بووە و بەڕاستی ئەگەر نەیکەین ئەمان سووتێنێت ئەوە وردە وردە ئەوە نیشانەی ئەوەیە ئەوە بینیمان ئەمڕۆ ئەو بەڕاستی ئەوە وردە وردە ئەوە هاتن و وردە لە ناومان ئەبەن ئەی ئێمە ئەم گەر هەموو بە هەموومان بە هەموو شێوەیە بە هەموو هەموو بە هەموو توانایەکمان ئێمە هەرێکی بە توانای خۆی هەڵنەچین و بەرەنگاری نەبینەوە بەڕاستی ئەمە ئێمە پێشمان ناوترێ ئیسلام و ئینسان مەجبورین بەرەنگارێ بینۆ بەس پێش هەموو داوا لە خوا ئەکەم لێمان لابەرێ بەڕاستی ئەمە شتێک هاتوو مەجبورین یعنی ئەڵێ شەر هات مەجبوری بەرانگاری بیتەوە شەڕێ هاتوو من داوا لە خوا ئەکەم دووبارە لێمان لابەرێ بەس مەجبورین هەموومان یەکێ لای خۆیەوە بە هەر شێوەیە بە کوڕی بە ماڵی بە سەروەتی بە شتی بەڕاستی بەرەنگارێ بینەوە بە پشتی خوای گەورە لە ناویان بەرین. ئیتر ئەمە خۆ چار نیە و هاتووە خەڵکانی. سابیر لە سلێمانی فەرموو. ئەم کاتە باش بەڕێزەکەم. سەرچاوم. کاکە گیان برا بەڕێزەکەم دەستخۆشی ئەو تەوەرە لێکەم ئەمڕۆ گەلی کورد ئەبێ زۆر باش بزانێ دۆستی نییە لە خۆی زیاتر ئەبێ خۆشی پشت بە خۆی بەستێ ئەبێ ئێمە واز لە چاوبرسێتی و لە مڵومۆش و لەملاولەولا و لە خۆچێتی و لە خۆپەرستن و کوتلە و کوتلەبازی بکەین، یەک دەس و یەک دەنگ و یەک ڕەنگ بین، ئەویش ڕێبازێ ڕێبازی کوردایەتی. واز لە هەموو شتێ بێنین، لەبەر ئەوەی ئەمڕۆ ئەم کارەساتەی هاتۆتە پێشەوانێ، ئەم چاڵی مەرگە تەنها بۆ کورد لێدرێ. ئەمە ئیسرائیل ئەیەوێ سنووری خۆی زیا بکا لێرەوانێ بە بۆنەی داعشەوە. دەستی ئەمەریکای تیایە، دەستی تورکیای تیایە، دەستی ئێرانی تیایە، هەر هەمووی. دەستی هەر هەمویانی تیایە و ئەم شینەش شینەش ئەم ئەم گورگەش هەمووی هەوڵ بۆ مەڕەکەیە مەڕەکەش کوردەکەیە ئەگەر بێت و کوردەکە پشت بە خوا نەبەستێ و یەک دەس و یەک دەنگ و یەک ڕەنگ نێ نەبێت. بەڵێ محمد لە کەڵەکەوە فەرموو. باشی بەڕێزم. سەر چاو. کاکە کورد دۆستی نییە. ئێ باشی بەڕێز. بەڵێ بەڵێ کاک محەممەد جێم لێتە فەرموو قسە بکە. بەڕێزم کورد دۆستی نییە کورد بەلا شەڕ دەکا شەڕ بۆ ئێمە ناکا شەڕ بۆ عەرە دەکا ئەو مەسولانەی ئەو مەسولانەی هەر چار ئەوە هەر چار پارێزگا هەر چوار پارێزگا تەنها ژنە عەرەبەکان دەینن بۆ لەشفرۆشی بۆ بەرگری کورد قەت شەڕیان نەکردیە. بەڵام ئەوانەی کە شەڕەکەن هێزی پێشمەرگەنە ڕوڵەکانی ئەم گەلەنە ئەگەر ئەوان سەنگەرەکان نەپارێزن تو ئەتوانی لە کەڵی باش سەرەحەت بژی؟ دەپارێزن بەس ئەو داعشە لەبەر ئەوەی شەڕ ئەکا کە کورد عەرەبی دەپارێزێ لەبەر هەندێیە. ئەی لە ڕۆژاوا چییە؟ بەلێ؟ لە ڕۆژاوای کوردستان چییە؟ لێرە وەکو خۆت ئەڵێ بەڵام لەوێ چییە؟ ڕۆژاوای کوردستان. بارحاڵ سوپاس بۆ سەرنجی تو بێوارمان لە گەلە لە کوێ؟ بێوار لە هەولێرەوە؟ کاک بێوار؟ باشی بەڕێ. سەر چاوم. کاک بێوار تکایە قسە بکە. ئەلۆ. بەڵێ. بەرحال دیارە دەنگمان ناچێتەوە بەڕێزان بەرێزان دوای ئەم ناوبرا بەردەوامە بین. دوبارە سڵاو بەرێزان ئەوەی ئێستا ئەقەومێ لە جەپەکانە کورد چی بکە لایەنە پەیوەندیدارەکانی کورد پەرلەمانی کوردستان سەرۆکاتی هەرێم سەرۆکی سەرۆکاتی حکوومەت فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان کۆمەڵگای کوردی بە هەموو پێکهاتەکانیەوە چی چی بکرێ لە بەرامبەر ئەوەی ئەو گروپەی توندڕەوەکان بە تایبەتی چەکدارەکانی داعش بەرامبەر بە کورد بەرامبەر بە خاکی کوردستان ئەکرێ چ بریارێک هەبێ. بێگومان لەسەر تەوەری ئەمرۆش ئێمە لە خزمەتی ئێوەداین وەکو لە بەشی یەکەمە ئێمە پەیامنێرەکانمان وەرگرت لە چەند ناوچەیەک ئەوان باس لە شەڕ و ئەنجامەکانی شەڕ لامان کاتدا هەڵوێستی خەلکیشیان کرد لەمەڕ ئەو شەڕی کە ئێستا هەیە. بڵێ تاهیر لە هەولێرەوە. کاک کاکە گیان ئەم کاتەوە باش و دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم زۆر سپاس بۆ بەرنامە جوانەتان. بەڵێ سوپاس فەرموو. بە نیسبەت تەوەرەی بەرنامەکەی بەڕێزتانەوە من وەکو خۆم وەکو تاکێک لەم کوردستانە هەموو کاتێک پشتگیری خۆم بۆ برا پێشمەرگەکانمان دووپات دەکەمەوە بە خوێن و بە گیان ئامادەباشی ئەوەم تیایە کە لە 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 سەنگەرەکانی پێشەوە وەکو ئەوان پێشمەرگە بم هەرچەند پێشمەرگەیشم ئێستا و پێشمەرگەیەکم دیفاع لە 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 شار و لە شەرەف و لە کەرامەتی ئەو خەڵقە یەکەین ئینشاڵڵا پشت بە خوا ئەگەر خوا لێمان وەربگرێ و گیان لەسەر دەستین هەموو کاتێ حازر و ئامادەین بە پێی ئەو بڕیارانەی کە بۆمان دەرچێ و لە ڕێگەی جەنابیشتانەوە داوا ئەکەم لەو هاوڵاتیانەی کە هەوێ هەڵناگرن داوا ئەکەم لەو هاوڵاتیانەی کە هەوێ هەڵناگرن بە تایبەتی بۆ بازگەکان بۆ دەوروبەری شارەکانی کوردستان بۆ ئەوەی چاکتر بتوانرێ حیفازەت لە کوردستان و لە خاک و ئاو و وڵاتی خۆمان بکەین هەوێکانیان بخەنە گیرفانیان لەبەر ئەوەی لە ئێستەیا زۆر شت هەیە کە ئەبێ چاومان لە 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 بەرژەوەندی تەسکەوە نەبێ ئەگەر کات. بەڵێ شۆڕش لە شاری سلێمانی. کاک شۆڕش فەرموو. کاکە ئێوارە باش. بەڵێ. سەرچاوم سەرچاوم کاک شۆڕش. فەرموو. وەڵایی دەربارەی ئەو برادەرەی ئێستا و شەکرەی شکاند لە کەڵەکەوە کە. ببورە کاک شۆڕش ئەگەر ئەو مستەڵەحانە نەوترێ پێمان باشترە تو سەرنجی خۆت بڵێ. ئاراس کاک ئاراس فەرموو. ئاراس لە هەولێرەوە. عەینەکەی منی بڕی. پێم وایە لەسەر خەت بێ بەڕێزم بەڵێ. بەڵێ تەماشاوانە نیژا شەڕێ دۆ لە زمار هەبوویە بێگومان پێشمەرگە دەڤەرا کسکین یا ڕۆژاڤای موسڵێ چۆل کریە کو دکەڤە باشوورێ نەحیا زمار. لەوەر ژی بێگومان وەکو تێ گوتن و تەکتیکێکە سەربازی بوویە لێ هەند ماڵباتێن کوردان لە دەردورێن موسڵ زرارمەند بوونە و di niha de di mal û milkê wan ewên ku çûl kirî û li gor nûçegihanê me ew eşîretên erebên derdorên Mûsil ku digel çekdarên DAIŞ in dest bi ser milk û malê Kurdan de girtiye. Dest bi ser milk û malê Kurdan de girtin yekêş dabû nerîtên kevnên vî welatiyê bi taybetî ereban her li kurewên yek li dîfêkên Kurdan wextê qelaba tînin û li bajarên Kurdan malên Kurdan halên Kurdan talan kirin. Lê di niha de Piraniya van erebên ku li diqewmin, piraniya wan erebên ku. شەپرزە دەبن بتنێ کوردستان هەرێما کوردستانێ پەناگەهێکی ئارامە بۆیە تا چەند گرنگە ژی کە ڤە پرسیارێکی ڕۆژانەیە جادە کوردستانیە تا چەند گرنگە ئەو عەرەبێن تێنە هەرێما کوردستانێ بۆ وان کەمپێک بێتە دانان رێکخستنێک هەبی تەنزیم هەبی تەنزیما ژیاناوان کەمپ هەبن di çarçovê van kempan de bêne niştecîkirin çawa Kurdên Rojavayê Kurdistanê welê kirine. Nek bên bi keyfa xwe di nava bajaran de bigerin her cihêkê ew dixwazin lê akincî bibin kirêya xaniya ser hawlatiyên kêmderamet û kesûkarên pêşmerge û feqîran girantir bikin komeke bazirgan û komeke ticarên vî welatî îstîxlala vê rewşê bikin li ser hesaba Kurdan û qurbanîdana pêşmerge berîka xwe bi parên evan erebên ku helhatine Revîne bi tirsa çekdarên DAIŞ pir bikin. Ta çend girîng e bo vê yekê tedbîreke aliyên peywendîdar hebe berêzan. Belê. Ziyad Akirê digel me ye. Alo. Belê kerem ke. Kak Hakar çawa nî? Gelek spas. Dest xweşa te dikem. Spas kay Ziyad. Belê. Hêvî dikem peywendiya min neyê te birîn kak Hakar eger deqîqekê zêdetir bidene min. Ser serê xwe. Ez bêjim ev rûke mesela kilîza DAIŞê yan her grûpekê dikê Tundrewê çekdar ku peywendî an ku miteeliq e bi dewleta Iraqê ve rast e em beşek wekû netewê Kurd ku em beşekîn Iraqa federal û kêşêt me yê qewmî meselen kêşêt me yê neteweyî me kirine çarçêwe destûrekî da ku belê rast e kêşêt Iraqê middê heşt sala de neh sala de da diyar kirin gotin belê me em bûyne lemperan em bûyne asteng beramber cêbicênekirina dawakariyê gelê Kurd. Yanî kaka kar me heta kengî em bibîne beşek kêşa meşakrêt Iraqê. Ewa dîş rastî min diya ez amaje pê bidem an ku giringiyê pê bidem. Ewa nik min muhîmtir e layanê komelatî ve ye. Pitir mîdya, mîdyayeke azad ew kanalekê NRT, Rûdaw hin behra pitirê kar li ser layanê perwerda komelatî bikin. Kar ser hindê bikin demê kesek Hawlatiyek, muwetinek wekû xwênkarek, wekû talebek demê ez bibime berpirsek, dê me cayekî şûl kem. Ez ê çawa wijdana xwe deme şûlê, yanî çawa ez dê mesalihê neteweyî, mesalihê qewmî yexme pêş mesalihê şexsî boç, yanî em piçek dila xwe bikeyn. Belê, Evîn li Hewlêrê. Fermo. Êvara baş kak Hekar. Baştir. Çawanî baş î bira? Em baş în, kerem ke. Belê ez destxweşî programê te dikem. Destxweşî li vê hemû pêşmergê di qarevan dikem yên li pêşiya şerê de. Rastî kekê hekar pêdivî ye afretî ji biçî xwîna xwe bexşî bi hemû lanekî ve hemû ewekî ve. Çiko ez bi xwe wekî xwişkeka çar şehîda taze jî birayê min birîndar e nexweşxanek Dihukê. Û ez hez dikem hemû kes hemû Gencê mentîqa hemû ciya taybetî Silêmanî û Dihok Hevlêr nebî mamosta bîtin fermanber bî bila çekê helgirin beramber dijminê xwe rawestin pêşmerge bi tenê natwanîtin pêşmerge çend hizarek in bila xelkê dî biçîtin har û biketin birayê min her dukê dî jî şehîd bibin bo xaka Kurdistanê ez jî çend xwişkên min jî şehîd bibin bab û dayikên min jî şehîd bibin adiye bes bila Kurdistana Belê, belê Evîn Xan serinca te gehişt. Berêzan di nava Kurdan de ta çend giring e îstîfade li hêza jinan bête kirin. Ta çend giring e ehzabên Kurdan, rêkxistinên Kurdan, siyasetmedar, aqilmendên Kurdan hêza nîviya hêza diya karîgera civakî ew ê hêzê jî bike ne hêzekî kara, hêzeke xwedanşiyan. Hêza pêşmergên jinan hebe. Bêguman zorbey teyar û hêzên çekdarên welatên zilhêzên dinyayê jin in. Di niha de di li Rojavayê Kurdistanê, li Bakurê Kurdistanê piranî jin in çekê hildigirin û gelekî ji wan baştir ji mêran jî bi dilsozanetir û wefadartir xizmetê dikin. Ta çend giring e li Kurdistanê jî giringî bi hêza jinan bête dan wekû vê xatûnê li Hewlêrê gotî. Hêza jinan jî bête tenzîmkirin, rêkxistinkirin, çekdarkirin, tew'iyekirin, her îş nebe hêzeke xelfî be, alîkariya pêşmerge bike ji pêdana xwînê, ji dirûstkirina xwarinê, heta hêzeke rêkxistî bi her katê valayek çêbû çekî pelgire sengeran biparêze. Hemû barê giran yê li ser serê yê li ser milê zelama. Boçê hêza din jî ku bêguman kêm ta zorxwasteka wan jî ez barim dê hebe, ji ber ku îrada kurdan wisa ye, bo ew hêze jî nayête tef'îlkirin û nayête tenzîmkirin bo parastina vê herêmê û û parastina berjewendiya gelek arastên vê herêmê. Belê. Mehmûd li Kelekçî fermû. Ekrem li Kelekçî. Mehmûd. Kak Mehmûd fermû. Çonî kak Ekar? Ser çawim. بەڕێز کاک Ekar دەستخۆشی بەرنامەکەتان لێ دەکەم. سپاس فەرموو. بەڕێز بەس هێزی پێشمەرگە هێزی پێشمەرگە زانیاریم گەشتووە پێ کە من وەکو مەدەنیەک برادەرم لەوێیە ئەڵێ سیلاحمان لەدەست نەمایە و بۆیە کەسمان بەجێهێشت و داعش هێرشی کردە سەرمان. چی چی بەدەستیان نەماوە؟ چەک، عیتاد، گولە، ئەو شتیان بەدەست نەمایە بۆیە ئەویان بەجێهێشت. یانی لە بەراوە بان تەکتیکێکی سەربازی بووە وەکو مەسادری بەڵێ بەڵێ تەکتیکی سەربازی بووە برادەر مەبوو ئەڵێت گولەمان پێ نماوە عیتادمان پێ نماوە بۆیە داعش هێرش کردە سەرمان. مقاومەی داعش مان نەماوە و بە نسبەت ئەو جێیانەی کە پێشمەرگە لێ دانیشتوونە داوا لە حکومەتی داوا لە حکومەتی هەرێم ئەکەم. ئەلۆ. بەڵێ. داوا لە حکومەتی هەرێم دەکەم ئەو جێیانەی کە پێشمەرگە گرتوویەتی داوا لە حکومەتی هەرێم دەکەم خواردن. بەڵێ ماهیرمان لەگەلە. ئەلۆ باشی بەڕێزەکەم. سەر چاوم. من وەکو کوردێکی بەڕاستی خاوەن شەهید لە کوردستان بەڕاستی خوێنی شەهیدەکانمان با بە نەڕوات ئەو کەسانەی کەوا باوەڕ دەکەن کە کوردستان بە هەوەندە دەکەوتە بەردەستی هێزێکی وا دڕندە ئینسان دەکوژیت و ئینسان سەر دەبڕی بە ناوی موسڵمانان و ئیسلامەتیەوە بەڕاستی بە لە خۆیان و هە لە ناو ناخی خۆیانەوە ئەو قسانەی کەوا دەیکەن بەڕاستی حەقی وەیە بنبڕی بکەن لەبەر ئەوەی کورد بە سەربەرزیەوە بەناوبانگە کورد بەو میللەتە بەناوبانگ کە خۆڕاگرە لەسەر هەموو شتێکی بەسەری هاتووە، کورد خوێنی داوە، کورد شەهیدی داوە تاوەکو ئەو کاتەی کە ئێستا گەیشتە ئەو ئازادیە. بەڕاستی ئینسان دەبێ ئارامگر بێتن و و چاونەترس بێتن لەسەر خاکی خۆی بجەنگیتن هەر لەسەر هەموو تاکێکی کورد، لەسەر هەموو موسڵمانێک و لەسەر هەموو کوردێکی کوردستان پێویستە شەڕ بکاتن لە پێناو بستێک خاکی کوردستان، لەبەرئەوەی هەر خاکێ هەر بستێکی کوردستان بەقەدەر هەموو دنیا پیرۆزی و نەهامەتی و دەردەسەری دیتیە. کوردستان واتە ژیان، کوردستان واتە ئاشتەوایی. بەڵێ ناوزاد دۆکێت گەرمەیە کەرم کە. سلام علیکم برا. علیکم السلام. چاحالا باشی کاک هەکار. گەلێک سوپاس کاک ناوزاد کەرم کە. کاک بوو ئەویدی نسبەت پێشمەرگەی. ئەرێ. پێشمەرگە کەڤەرە زمار ما زمار سلاحی پێشکەفتی نینە کو دیفاعش خۆ بکتن. ئەم کورد ئەم کورد دەولەمەند زەنگین بلام بێگاوی نوکە دەولەتە کێ ستیراد کین سیلاحێکێک باش بومە پێ دام ئەم دیفاعش ملەتێ خو بکینش ئاخا خو بکین. تە چ مەعلوماتە لەسەر ڤێ یەکێ کاک ناوزاد؟ ئان هەمان دەکە گوتیان مەسەدەرێت باشتە نەکو فعلەن وەکو پێویست چەک نینە پێشمەرگەی. سیلاح ئەز هەڤالێ منێ تەلەفۆنی ئەز بوتیم سیلاحی وانە ئی کەمنە ئیشمێژە سیلاحە. سیلاحەکی پێشکەفتی نینە ئەم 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 کورد دەولەمەند زەنگین هەقە وەڵای بگەڵی سیلاحەک مەش دەولەتەکی سیرات کرد بە سیلاح سیلاحەتەکی پێشکەفتی ئەم پێشمەرگە گەلەکی زیرەکە کو کەس وەکی داعش ما داعش خودانی نعالی ئەم پیلو ئان ش ئان شلوالی ئەو دیچاشی بەسینگی پێشمەرگەی گرت. ئەرێ ئەڤە دو سەرنج هاتن لەسەر هەندێک و وەکو ئەو دبێژن بوان مەعلومات هاتنە دە ناف هەڤالێتان یەت پێشمەرگە وەکو پێویست عیدات نینە. ئەم هێڤیدارین سەرنجان بو وەزارەتە پێشمەرگە و ئالیەن پەیوەندار گەشتی بیت گەلو پێشمەرگە لە چەپەران گەر سیلە حەیوان نەبی سیلە حەیوان گران نەبێ چاوە شەڕ دکەن. خو دە نهادا شەرێ بەراو دەستانی نە ئەڤە شەرێ ئاگریە. تا چەند گرنگە ئەڤ سەرنجە بگەیت هێڤیدارین ئالیەن پەیوەندار گۆهداری بکەن. عەلی لە هەولێرەوە. کاک عەلی فەرموو. ئەلۆ کاتە باش. سەرچاو. کاکە بە نسبەت تەوەرەکەی ئەوڕۆ ئێستا هەموو کورد ئامادەیە شەڕی داعش بکا بەڵام کورد کە دەچی شەڕ دەکاتن لەگە داعش لە بۆ بەعزە مەنسولەک مەنسولەکان تێدا موستەفید دەبن هەڵ وەکو ئەوەی دونێکە کە لە ئەنجومەنی وەزیران دەرچوە هەر مارە وەزیرەک سێ دەفتەری بدرێتێ ئەدی ئەو پێشمەرگە قوڕبەسەرێک کە لە جەبهەیە ئێستا لە شەڕە یەعنی ئەو چ بکاتن عایلەکەی خۆی بەجێشتیە یە 3000 یرۆ بەجێشتیە لۆ ئەو سێ دەفتەرەی ناتن لەسەر پێشمەرگان تەوزیع کەن پێشمەرگە ورەی پێ بەرز بیتن لۆ دەدەنە وەزیرەکان هەتا هەتا قورگیان هاتێ بەس دزیان کردێ بەس پارەی خەڵکیان دزیاوە نیە سێ دەفتەری دەدەنە وەزیرەکان پێشمەرگەش لە جەبەی فیشەکی پێ نەبی پارەی پێ نەبی عایلەی خۆی بەبێ پارە بەجێش بی یەعنی بەڕاستی مەسولەکانی مە ئاگایان لە هیچ نمایە بەس وە خۆیان عەور دەدەن هیچ ئاگایان لە فەقیری نمایە بۆیە هیوادارم لە جەنابی سەرۆکی هەرێم چاوێک بۆ وەزعە دابخشێنیتن بەسە هەتا کەنجینەکە خەرکی. مەهدی لە سلێمانی کاک مەهدی. ئەلۆ. بەڵێ. ئەم کاتە باش کاک. سەر چاوم. باشی قوربان. زۆر سپاس. کاکە گیان. بەڵێ. من یەک شت ئەڵێم. بەڵێ. باشە کورد ئێستا کێ دوژمنیەتی؟ نازانم سوننە دوژمنیەتی یا شیعە دوژمنیەتی؟ ئێمە لە کوردەکەی هەردوو جەژنە بووین، سوننەش دوژمنمانە و شیعەش دوژمنمانە، نازانین کامیان دوژمنمانە بەڕاستی. ئەو ڕەوشەی ئێستا کورد چی بکا بۆ ئەو ڕەوشەی ئێستا هەیە؟ من نازانم چی بکا، یعنی تو سەیرێکی ئێستا تۆ کێ لە ئێمە فەرموو ئەمڕۆ دوێنێ تەرمی سێ کورد هاتۆتەوە لە لە بەغاوە کە تەلەبەن کە خوێندکارن کوشتویانن لەبەرەوەی کە کوردن. باشە قەی ناکە ئەم هەموو عەرەبە لە شاری سلێمانی ئەسوڕێتەوانێ بە حوڕ بەم کۆڵان بەو کۆڵان بەم چۆن بیانێ ئەژین ئەخۆن ئیش ئیش و کاری خەڵکیان ئیستغلال کردووە بە ئارەزوی خۆی وڵاتەکان داگیر کردوین کەس نییە محاسبەیان کا ناتوانی سەیری عەرەبێ بکەی بە هیچ شێوەیەک. هەنی پێت وایە عەرەبە نەمەترسینە لە کاتێکا کە ڕایان ئەو کردووە؟ عەرەبانە زۆر زۆر مەترسیدارن بەیانی شیعە سەرکەوێ یا سونە سەرکەوێ ئیعلانەکەن ئەمان یارمەتیان ێن. هەنی ئەو ئیمکانیەتە هەیە یارمەتیان بدەن؟ بەرحاڵ ئەحمەد لە سلێمانی کاک ئەحمەد فەرموو. کاک ئەحمەد تکایە سەرچاوم تەلەڤزیۆنەکەت کسکە و لە خزمەتداین. کاک ئێستا برادەرێک پەیوەندی کرد بە ناوی شۆڕش برادەرێک غەڵەتی کرد لە کەڵەکەوە ڕێگەت پێدا هەموو قسەکانی کرد بەڵام نەتهێشت شۆڕش جوابی بداتەوە بە شێوەیەکی ناشرین قسەی ناکرد بە ئوسلوبێک ئەو غەڵەتی کرد ڕێت بە هەموو غەڵەتەکانی ئەو دا بەڵام ڕێگەت بۆ برادەرە نەدا کە بڵێ بۆ وا ئەڵێ سەبەبەکە چیە؟ ڕێگەم کاک ئەحمەد ڕێگەم بەوەش دا ئەوە خۆی تەلەفۆنەکەی قەتع بوو نازانم لەسەر چی بوو مستەڵحێکی ناشرینە بوو وتم ئەوە ناڵێی تەواو فەرموو قسە ئەکرێت توش فەرموو جابی بەیتەوە وەکو خۆتەوێ بەڵام کۆمەڵێ مستەڵح هەیە بەکار نەهێنرێ. من هەر ئەو شۆڕشەم بەس بەناوی ئەحمەدەوە ئێستا پێوەندیم کرد. فەرموو ببورە لەسەر خەت بووی چەند جاریش ئەمە حەوالەم کردووە ئیتر مادەم خۆت بی فەرموو بەڵام کۆمەڵێ مستەڵح هەیە بەکار بەکەل بەکار نەهێنرێ جوانترە. فەرموو جابی بەیتەوە وەکو خۆتەوێ کاتی زیاتریش دەدەینێ. من مەجالی ئەوە من مەبەستم یەک شتە ئەو برادەرە بەڵێ. ئەو برادەرە باسی ئەوە ئەکا ئەڵێ مەسئولەکان عارەب ئەیەنن بۆ لەشفرۆشی کورد خەبات ناکەن و کوردایەتی ناکەن ئەگەر ئەو برادەرە پیاوە ئەگەر خۆی بە پیاوە زانێ با یەک شەو بچێ لە جێگەی ئەو پێشمەرگانە بمێنێتەوە بەڵام بەداخەوە تۆ ڕێگە بە غەڵەتی ئەوان ئەدەی بەڵام بە جوابدانەوەی ئێرە نادەی من زۆرم پێ سەیرە ئەم کەناڵەی ئێوە بە تایبەتی جەنابت یانی هەندێ جار سەیرەکەم شتی زۆر سەیرە بینم لە تۆ یانی کە جوابی خەڵکە دەیتەوە بە ئوسلوبێ دیفاعێک لە یانی تۆ ئەبوایە ڕێگەت بەو برادەرە نەدایە کە ئەو شەکرەی بشکاندایە من هەر. بەڕێزم ئەوە ڕێگەم بە توش داوە ڕێگەم بە توش داوە بەڵام ناکرێ هەموو کەسێک ئیتر ئێمە بەس بەناوی هیچ کەسێکەوە قسە ناکەین ئێمە ئەرکی ڕاستەقینەی ئێمە لێرەیە بینەر سەرنجی خۆی نیشان بدا بینەر بوچونی خۆی نیشان بدا شەرت نییە هەموو بینەرێکی شەکۆی قسە بکە و لێرەشا کۆمەڵی مستەڵح هەیە مستەڵحی ناشرین ئەو مستەڵحی تو وتی هەر کەسێک کە زانێ مانای ئەو مستەڵحە چیە فەرموو جوابی بەرەوە کە جوابیشت دایەوە تەواو ئیتر خۆ دنیا خراپ نەبوو ئێمە هەموو بچوو لێرە مینبەری ئازادی هەموو خەلکە ئێمەش لێرە وەکو من وەکو بێژەرێکی لێرە ڕەئی نادەم بەڵام کۆمەڵێکی مستەڵح هەیە بەکاربێنرێ ئەخلاقیاتی ڕۆژنامەنووسی پرەنسیپەکانی NRT وەکو شاشەیەکی هەموو کۆمەڵگای کوردی ڕێگە بە من نادا مەجال بە کومەڵی بینەر بدەن کە بە هەوەزی خۆیان کومەڵی مستەڵحی ناشایستە لێرە بەکار بێنن. بەڵێ. مەسعود باشی قێت گەلمەیە؟ کاک هەژار چاوانی باشی؟ گەلێک سوپاس کێک مەسعود دەڤەرەوە چاوەیە؟ مەمنون سوپاس دەست خۆشی لتە و بەرنامەی تە دکەم. گەلێک سوپاس. الحمدللە جیە مە گەلەکی خۆشە و پێشمەرگە ی مستعدە هەر بۆ شەڕەکی و چەدارەکی داعش کو بێن بۆ شەڕێ مستعدن پێشمەرگێت مە. بەلێ کاک مەسعود تو باشی قەو بەهزانێ لوێرێ پێشمەرگەی؟ بەلێ کاکە کاک. تو لور پێشمەرگێ نەوسا؟ بەلێ بەلێ کاکە کا. ڕەوشەوە وەکو پێشمەرگێ لور چاوایە؟ الحمدللە گەلەکە خۆشە و ئەم مستعدین و سیلەحەکی ئی حەدیس و بەرکەتی دەسێ مەدا بەس ئەز بێژمە کاک محەمەد ئەی بەرن کە تەلەفۆناتە کری ئەو نە پێشمەرگەیە و ئەو نە کوردە ئەوت بێشتەتە سیلەح مە نینە و سیلەحی مەی کەڤنە ئەم نەشێن ڕێگریەیل داعش بگرن و ئەز بێژمە ئەو برادەری دیژی ئەڤێت بەرن کە بۆ تەت کرن گوتی مەسئول بەحسی مەسئولات کرد و ڕاتبات کرد ئەز بێژمە ئی برادەری ناختە هندەیە کو هین بەحسی ڕاتبات کەن حکومەت. بەلی سوپاس بۆ سەرنجێنەوەیان جودا بوچونە جیاوازەکانی ئێوەی خەلکی کوردستان لێرە هەموو ڕۆژێک ئێمە لە خزمەت ئێوەدا بین وەرگرتنی سەرنج و بوچونە جیاوازەکانی ئێوەی خەلکی کوردستان لەسەر تەوەر و بابەتە گەرمەکانی ڕۆژ تەماشەوانی نێژا لەڤر مینبەرێوە جارێکی دن ئەم سوپاسی ئەوە دکەین ئەوە هەموو کوهین بینەرên هێژاین مەبووی و سوپاسی ئەوان هەم یەک و مشارەکێ کری و ئەوێن کو هەوڵ دای نهاتینە وەرگرتن تەلەفۆنێنان هیڤدارم جارێکی دن هەوڵ دەن بەشکو بێتە وەرگرتن و لەڤر ئەو ژی سەرنجەوخە نیشان بدەن ڤێرێ جێ کەسێکێ نیە ژبلی جهێ ڕاستەقینەێ خەلکێ کوردستانێ بە هەموو بیر و بوچوون و نەرین و ئایدیا و ئولین جوداڤێ. حەتا سبەیل ڤێرێ جارەکێ دن ئەم خزمەتەوە دکەین. ئێڤار باش.